بلی هەڤاڵان کە زۆر کۆ خۆ دەرێنی یاسین کۆین کینە ژیەوە چەندن ئەسلۆڤینم ژێمن دەها ئەس دریکم ژێمە سێزدە هیت کەیف خۆش نەبرکەین هاتینە بڕگە ڕاستو چەپ بەلێ لۆڤین تە بڕگە ڕاستو چەپ دیتیە بەلێ کیشێک بودەش هەمیە خۆشتر بوو یاڕووکانت دلینە دەستپێکێ ئەم دێ بڕگە بەلێ و نەخێ دەستپێکێین هیت ئامادەنە بەلێ بەلێ ئەم دلگیران دبین دەما کو دایکو بوێت مە مەنە بەنە بازاڕی بەلێ یا نەخێر بەلێ بەلێ بۆچی تو دلگیران دی لۆڤین هەمو خۆشە مرۆڤ بەنە بازاڕی تو چی بخۆت کەڕێگە تو چیە بازاڕی چتێت پێنج سەدا هەزارا یەب حەفت سەد و پێنجیان ئەڤن نە وی تو دلی هەمو خۆشە مرۆڤ بچیت یانی زەوقاکە مرۆڤ چنە کڕێجی خۆشە مرۆڤ بچیت باشە هەر دەما بچینە بازاڕی دەبێت ئەم یارییەکێ بکڕین نە با تو هین یاریکا نەگەنە گری لاڤین تو چی دەرەل یاریە نەگرێ گری بەس بچیکۆتیە ئە ئەنی تون کە مازم بە طەبعەن بچیکۆتیە ئە باشە ئەم حەز نەکەین کەس لە قوتابخانە ژم ئەس زیرەکتر بیت ئە بۆچی خۆشە مرۆڤ یێ زیرەک بیت ناو قوتابخانەدا و هەمی مرۆڤ ژیا یێت مەدرەسە بەس دەبێت مرۆڤ هەڤرکی هەڤاڵێت خۆ بکاتە بخوێندنێ مانە بەلە ئەرێ دروست نەمەلدە مەیتاقیکردنا نەخوێنین نە ئەم حەش وێنە کێشانە ناکەین نەخێر ئەم حەژت کەین ئەس کۆ حەژت کەم هین چ وێنەت کێشم گەلەکۆ هەمە چۆبن ئەم کێشین مەل ماڵژی گەلەکێ چەگرین تو بارە بتری کیش ڕەنگا بکارتینی لاڤین یەت ڕەساسی باشە ئەم هەردوو حەش ڕەنگێ شین ناکەی ناس حەژێ ناکەم تو چی حەژێ ناکەی پایین حەش کیش ڕەنگی بکەم پیڤازی پیڤازیە بابی مە هەردووکە بتنێ ئیک هەڤاڵیە هەی ڕاستە یا نە نە گەلەکە تەنگ دە چەند هەنە دلیکۆ مە بەحسێ وەڵە خودە گەلەکە ناس نەژم پژمێرم نێزیکترین هەڤاڵ بودە کیشکە لاڤینە بچیکۆتی وەرە ئەم گەلێك و تو لاڤین هەمە ئەوشی بچیکۆتی وەرەت گەڵم هین چیە تێکن کازن یعنی ئەو کچە خاڵە منە و ئەس مە کچ ماتەوە ئەو ئەنگۆی زۆر و کۆتیە پێک بەمە باشە هەڤاڵان بڕگە ڕاست و چەپ یا بەلێ و نەخێ دوو ماهی کۆت ئەم دچنە بڕگە کۆدی هیت ئامادە نەبووێ بەلە نە بەلێەوە نەیاجام بوو هیت ئامادە نە بەلە ڕاست و چەپ بەلێ هەڤاڵە مە لاڤین و هەڤاڵە مە دلیك لاڤین هەگەر تۆ مازم بوویتە حەزکێ ببیە چێ نوژدار و تۆ دلیك نوژدار این هر دو حس کم نه نوش دار بله برسی یه هوا دو کارین هی اونگو دو پیشهیت هی هر این حس کم کش کی پل بجرن لاف این تو حس که یا برام بر خوب یا برام بر دلیگه یا برام بر خوب او تد دلیگ برام بر خوب دی باشه که ام دابزانی کم بو هوا چه آماده گیره این آماده نه؟ بله واو از بو من نوش دار؟ از بو من چف؟ تو گلک آجا نیوسا ها؟ جیا جانی بله هفالت ما هفالا ملاوین بو نوش دار و هفالا مدلیک جی بوشه هین چانل جا من هین زانم چیه؟ نه باشه هر یک شود ماه دو خلاکان داده بیده پشکشکار بس پیشه اوی چیه؟ لاوین ده نوشدار بیتن و هوالا مدلیک چی ده شف بیتن هیت آماده نه؟ بله راست تو چه؟ بله هوالا مدلیک تا دو خودکیت هنگ کتو تو برگا خوب و زرگا پشکشکی فرمو بله هوالا نوکجی از شفم دنیشه هودم کادیچا و زلاته چکن دست پی که مد پیکاتین زلاتین هین بز ویتن هین باش بشون پاشی که خارن خو آماده بکن بله امنا چکه اینا چی بیتن دست خوب کنه که دیده این افداده دا بومد چکت راست و چپ ای حوالا نوکجی آماده بو سپاس بوده نوکجی مهمیه تیر کرین فلفل باجان خیار ده همیه تکل کن باش دیگ ودن و ده خب پیدا کن کجی ده تکل کن باش تک ودن ده پیچک آخه کنه گلک خوشه ها
هگر هود وید ضعیف بن هینچین بز زلاته بخون هینچین گرشیوه فراوینه بخون باشه حوالا مدلیک دست خوش دو شبک آگر اگر که زیرک بو کادم بره خب دین حوالا ملاوینه کاده نوش داره که زیرک بید راست تو چه؟ بله نوش دار لاوین در دخول اکیت هنگ کتب بو زاروکا و بحث گرنگی ها خوارنا فرقی بگی تو آماده ای؟ بله فرمو سلاف حوالان از نوش دار لاوینم افرود بو هوا گرنگی ها فرقی بیشم پکاتم فرقی جیک سوا سور و سوا زر و سوا کسک، پرتقال و کیوی و موس از گلک هش موزید کم گلک ویتامین یه در ناف فقی داوتن هین همی گاوا بخون هر گاوا هین چون قطاب خانه دفتن هین گل خوب ببن هفالان هندشن گلک جوران با فقی بخون وکی نرمال تو دیشه قد بکی و دکیه شربت فقی شی وکی شربت پرتقال از گلک هر شربت فقی دکن هین حاجت کن هندشن وکی زلات فقی شی چکن هفالان بری ام بخوین دفتن لاو بشوی تاش پیساتی به نپاراستن و بری ام گشتی ندومه یا خلک آخو شه زانیاریان راست و چپ بله هفارت ما لاوین و دلی کم بری هاتی ندومه ای کابر راست و چپ اره و حجی کر بو اکیش گلک گلک یا خوش بو چالند یا زانیاریان فقی بوده دلی بومن یا پسیارا بوده پسیارا خوش بو بله باشه هوات ما هی گله گله بخیر هاتن لش بید نکن ام دو بیک بچه بیشنه هوالان خاطر هوا فریان بیشنه هوانا بخاطر هوا اش بیر نکن یوتیوب وار زاروک چلی بکن سابسکرایب کن وار زاروک لین استگرامی فولو کن و همی روژان دمج مرچار برای خوبدن وار زاروکا و دا بیشنه بخاطر هوا خاطر هوا